الرحيم. الحمد لله رب العالمين. وأفضل الصلاة وأتم التسليم. على سيدنا ومولانا ومقتدانا محمد وعلى آله وصحبه أجمعين إلى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما ولا تجعل فينا ولا معنا شقيا ولا مطرودا ولا محروما يا رب العالمين وبعد امان داراني أزيز هم أخو شويستاني كأن برنامي أبين بجارك السلام عليكم ورحمة الله وبركاته ئازیزانانی خۆم لە زنجیرە باسەکانی ژیان ناممەی دوایین پێغەمبەر سەلات و سەلای پەروەردگاری لەسەر ئەگەینە وانەی پەنجاوک. خۆشەویستانم لە وانەی ئەمشەویشدا هەر لە ساڵی حوتی کۆچیدا ئەمێنینەوە. چونکە ساڵی حوتی کۆچی ساڵی وەرچرخانە، فڵی بڵاوبوونەوەی ئاینی پیرۆزی ئیسلامە لە جەزیرەی عربەیەوە بۆ کشەرەکانی تەواوی دنیا و لەوانەی پێشوودا لەو نامانەی کە پێغمبەری خوست لە الله و عليهەی هی ووسلمم، بۆ پاشا و گەورەکانی جیهانیرد ئاماژەمان بە سێ نامدا، و وتمان پێغمبی خواست لە الله و عليهەی هی و وسلم کۆمەڵێ نامەینارد بۆ پاشەکانی جیهان ئەو سێنمونونەی کە باسمان کرد لەو نامانە نمونونەی مشتێک خەروارێکەکە کە پێغەمەری خواسە لە الله و عليهەیه و لمم لەو نامانەیە چەند بە نەفەسێکی قوڵوە چەند پشت ئەسورانە بە ئاینی پیرۆزی ئیسلام وە پشتیوانیخوای پروردگار ئەم پەیامەی گەیانووە او ایبلای من او گرینګه امشو ا ما جی پی بدهن کله صالح <سؤال> حوتی کوچی د سان رویداوه ل 20 محرم ا کمانگیه ک صالح حوتی کوچی مانگی محرم کمانگیه پیغمر خوا صلی الله علیه و سلم ماوی 25 راشه ک نزی کی مانگیه ک بسره صلح حدیبیه ته پریوا صلح حدیبیه خاڵێکی وەرچەرخان بوو بۆ پێەمەری خاستە لە الله و عليهەی هیوەسە لەمبوو ئەوەی کە یەگلا ببێتەوە بۆ کارکردن لەسەر هەند مەلەفی قورس کە گرفتێکی گەورەیان بۆمەدیینەی منەوەرە دروست کرد بوو. هیچچک لەو بابەتەی کە ئەمشەو تۆماری ئەەکەین بە ئزنیخوای پرردگار بابەتی ڕزگارکردنی قەڵی خەبەرە. ئەگەر لەبییران بێ لەوانەکانی پێشوا، لە جەنگی خندق ئەحزابدا کە هێرشی سەرتااسری لە تەواوی جەزیری عەربیەوە بۆ مدنەی منە وەرە هاات بوو ئەوەی کاول و خاپوری کەین بەسەر یکا و چیت تایەبیکوشن، بە فتی ئەو جوولەکانە بوو کە لە قڵی خێوەرا بوون. و حتا هەر جوولەکەەکانی خڵی خەبەر بوون، هاتن ئەو پۆلە جوولەکەیش کە لە ناومەدینەی منەوراببوون و مابوونەوە، ئەوانیان هێنایە نێو ڕکیێفی خۆیانەوە و خەنەعاتیان پێکردن کە لەم هێشە سەرتااسری ئامانیش دەستیان هەبێت. پێغەمەری خواستە لە الله و عليه و سەلمم زۆر بەوردی. ئاگاداری ئەو موقاممەراتە گەورانەبوو کە لە قڵی خەبەرەوەدا ئەڕێژرا. بەڵام لەبەر ئەوەی کەئیزانی دوژمنەکانی لێرە و لەوێوە کافرانی خوڕیش دوژمنێکی سەر سەختن لەو کۆناغەیە، ئەگەر مەشغولڵ بێ بەمانەوە، کر لەم لا لەلاوە زفەرێک بۆ مەدیینە بهێنرێت. بەڵام ئەم قۆناغی ئاشتایی ئاگربەستی نێوان مسلمانەکان و کافرانی قوڕەیش خاڵێکی وەچەر خان بوو بۆ ئەوی کە پێغەمەی خوااست لە الله و عليهوەوس لەلم ئیتر ئیش لەسەر ئەمە بک خۆشەویستان بە تەرکیزەوە گوێم لێ بگرن. چکەم بابەتەی ئەم شەو تۆماری یەکەین لە سەروبندی گۆڕانکاریەکی گەورڕەی جیهە لەسەر ووبندی ئەوە یایم کە، لێرە لێوێ لە میدیاکانەوە لەو مۆبایلی دەستەوە. هەواڵی زۆر گورچک بڕ دەبینین دەبیستیم وە خەڵکانێک بن بە دوووبەرەوە. دەربارەوەوی ئێی کە ئەم بابەتەی کە ئێستا ڕوئەیە کە بابەتێکی درشتپێکرااوی زووە و ئێ شێوازێکی تر مێژوو خۆی دووبارە ئەکاتەوە ئێمەی مسلمان حەوایەکە، زۆر بەرچاوڕوون بین زۆر ووریابین چۆن مامەڵە لەگەڵم کەسە یاکەین خۆشەویستان بەڵام جارێ با لە بابەتەکە لاانەین ئەم بابەتە بە وردی باسکەین. تاڵان خۆشەویستانم قڵی خەبەر68 کیلمەتر لەمەدینی منەوەرەوە دوورە. ئەو جوولەکانی کە لە ناو مەدیینەی منەررە یابوون غمەری خواستە لە الله و عليه وستلم لە یەکەم ڕۆژیەوە بۆ چووی بۆ مەدێ منەوەرە لەگەڵ یان پەیمانامی م کردبوو تا خیانت یان نەکرد لەو پەیمان نامەیە پێغەمەری خواستە لە الله و عليهوەوسلم هەڵوێستی توندی بەرامبەر ننوواندن کە هەڵێستەکەی لەناو بردنیان بوو بەڵام ڕێ پێدان ئەوێ چۆڵکەن بەڵام ئەوان کە ڕۆشتن هەندێکیان چوون ئەزروعای شام هەندێکیان لەم خڵی خیبەرەیە خۆیان مەڵازدا لەگەڵ ئەم جوولەکانی ئێرااییەکیان گرت ئەم جوولەکانی ئێ وەکو چۆن داغ لە دڵبوون بۆ پ پێغەمەری خاستە لە اللله و عليه وەوس لەم و ئەمانەیمەدینش کە هاتنەلایەن ئەوەەی ترم و ئامەراتەکانیان گەورە بوو لێرە و لوێ بە جۆرەها شێواز پلانیانە گێڕ بۆ ئەوەی کە لەگەڵ ئەو قبیانەی چوار دەوری مەدیینەیە ڕێککەون بە هەر وسییلگەیە سرد نبنەوە لە جەنگی ئەحزاب جنگگی تریژ ڕێکخەن بۆ ئەوەی کە مسلمانان ڕۆژ بەڕۆژ بەرەو دواوە بێن پاشقشبن. بلام كاتي كبي غمري الله عليه وسلم لو صلحي حدي بياو دس كربا نام ناردن بو باشا كان جيهان اتر امان قلوليان يعني كوتاليجي برياري عندا كاتر لمولا مولا نوستن بجزيري عربية و نام برير اوانيش بورو مكان بو املاو اولا بو باشا كان كيارمتيان بن ام جارة جيشكا جيشك جزيري عربي نبو بس بەڵکو وڵاتی دەرەکی دەستێ کەڵکاو، لەگەڵم جوولەکانە یا بیانەێ مسلمانانی نو مدیین منەوەرمناوبرن. بەڵام پێغەمەری خواستل الله و عليهی یوەسەلمم بە درێژایی ئەو دە ساڵی کە لە مەدینی منەوەرا بووە زۆر بە تەرکی زەوە ئیشی لەس ئەوە کردووە دا ئیەن مەفرزەی سرەتایی هەبێ لێرە و لەوێ هەواڵی بۆ بێنن. پاراستری قوارەی خۆت زۆر گرنگە ئیش لەسەر ئەوە بکەی کە ئاگاداریجمجوولی دوژمنەتبی، بۆی زەفت بێنەبا. ئەو وڵاتەی کە خزمەتتی ەکەی ئەرکەوتتە سەرشانت بە پرسیارەتێکی قورسە ئەمن و ئەمان و ئاساایشی ئەو وڵاتە ئەرکی تۆیە بۆی ئا ئەم و ئامەراتانە کە لەلایەن ئەم جوولەکانەوە ڕۆژ بە ڕۆژ ئیشی لە سەر کرا پێغەمەری خواستە لە الله و عليهی وسلم ئەم قۆناقی زۆر بە گرنگزانیوە لە بیریشتان نەچێ لە جەنگی قڕی زە کاتێکە جەنگی قڕزتەوا بوو دوای ئەوەش لە سڵحی حودیوەیە. كاتبك بيغا ماري خواص صلى الله عليه وسلم بومة ديناي من وراك رايوة خوت انا زانش زان سورتك بوي هات و سورتي فتحي بو هات بل ام لسورتي فتحا كاتك اخواي پروردگار لاصحابي كرام لو هزاروا شوار الصحابي خوشبو بو واتي هش دون ولقد رضي الله عن المؤمنين اذ يبايعونك تحت الشجرة لكوتاي آية كافر ميشي فانزل السكينة عليهم واثابهم فتحا قريبا اما يعني غرنګبل اماوا ومغانم كثيره ياخذونها ودسکوتکی گورشتان دسکوی جګه انفتحو نصرته دسکوتکی گورشتان دست دکوي بفعل مضارع يخذونها وكان الله عزيزا حكيما واخوي پروردگار کاربجي او خاوند صلات اذانه لچكاتي کا بيويسته هنده کس دسي بګيريو هنده کس دەستی کۆتایی پێبێت بۆ ئەوەی کێشنەنێتەوە بۆ ئەم دەوڵەتە. پێغەمەری خوااستە لە الله و عليهەی هوەوس لەلم. وەوزدانایانی تفسیریش متفققن لەسەرەوەکە ئەممە غغانانیمە کە خی پروەگار ووا دیەوە بە مسلمانان ئەم ڕزگاربوونەی قەڵی فەتحی خەبەرە. خۆشەویستانم. تعا زۆر بە تەرکیزەوە ئەمەوێت لەسەر برگەکانی ئازادکردنی ئەم قەلایە، بوەستیم بەڵام با وێنایکی قەڵی خیبەر بکەین و ئێستش بڕۆن لە ئەتەرنێتتا بگەڕێن لە گۆگڵا لی بن، قەڵاکانی جوولەکەکان لە قەڵی خیبەر ئێستش ماوە هەل لە گۆگڵلەیبن جوان وێنەکان هیێنێ ئاسەوارەکان ماوە چکەچە قلاایکی بەهێزن کە ئێسمم قسەیە بۆ ئێواکەم ئێمە لەچەی مانگین لە دو چواری 4500 ئەم شەڕا لە ساڵی حوتی کۆچیا ڕیاوە زان چەند سالڵ بەسەر ئەو قەلایانیان ڕۆشتوە ئێ سش کە زۆربیان ماونەتەوە ئەنجابزانان کەچە قەلاایەکی بەێز بوون ئەم قەلایانە وەکو زانایان ئە فەرمون مستعمەرەەن یههودیەتەن تتەظەمن و قلایان حصلینە دو بەشی گەورەیسەرە چیە بەشێکیان سێ ق بەێکیان پێهشت قەڵای تۆکمە کە جوولەکەکان ئیشیان لەسەر کرد وە خۆیان مەڵاز دا بوو. باوەرتانەبێت بە وردی متابعی سەرچاوەکانم کرد. کاتێک کە پیغممەری خاستە لە الله و عليه ووسلم بڕار ئەیا بچن بۆ ڕزگارکردنی ئەو قەلایانە یەکێک لە سەحابەکان بەناوی عرد لای کوڕی ئەبی حەدری ئەسلامی کە ئەمیش ئەوێ بشێت بۆ ئەو جەنگە. بەڵام قەرزاری، يك لا جولكا كاني نوم مدينة. ألي روح عن قرمل سرشتك. أم صحابية قردارية وديك لناو مدينة يا. كواتا أو جولا كانيك ودرناون لمدينة من ورسه هو ذكاء بنو قينقاع بنو نظير بنو قريضة جنگا وركان يعني هم أو بون دنا بناء مسالم بوا تأم لحظة إيش كمن قصبو إيه تااق وتەرا ئەوانەی کە ئاشتتەواایی بیان هەبووە و پاابندی پەیمانەکەی پێغممەری خخوااببووونسەل لە الله و ع عليه وەوسلم لەناومەدیینێ منەوەری تەواجو دیانەیە بەڵگەی ئەم فرموودەیە جوولەکە ەکمانەیە بە مەناوی ئەبوو شەمیەهودی ی لە ئە فەحابێ لە بازارڕایە دیە دوکانێک یە بۆ ئیشی کردوچوە نابازاری خۆمان داوای قەررزەکەی لیکاتەوە عم صحابيه مبلغي باري امجول کي قرزار داي پاره کي لياتو مبلغ هکج مبلغ کي زوار کمن نايلم ايشم به مبلغه کانيه ايشم لرا بارو داوکه عبد الله بيه فرمه ابو شهم خد باش زاني موعدي قرزکه من كاتما روايه بوچی او هلو كتابت تسلم خۆتزانی دنیامان و نەمانە بیمە ئێوە بە تەمای جەگیەکە بچین بۆ قەڵی خێبەر بەڵام زۆر بە هەڵەداچوون ئەگەر و بزانوە و ئێمن کە لە ناو مەدینە یابوون ئەوان بەست لە ناو قەڵکەیان نێنە دەرەوە تفاقی یەک ساڵیان ئاماادەیە کە لە قەڵکان نێنە خوارەوە بۆ ماوەی یەک ساڵ ئەگەر چوار دەورییان بتەنن ئەوان ئەتوانن نێنە دەرەوە ئەوەنە تفااقیان خستووە ئەمە یەک دو دههزار جنگااوری باش یان ئامادەەیە بۆ جەنکردن ئێوە بە تیر و ڕمەوە سا ئەگەر هەبێ مننجەننیقەیە ئاگرێکی هەڵێن ئەتانانەوەی ڕووبەڕوویی ببنەوە بۆ یە دڵنیاب بن کەیاعچن بۆ یە من پارەکەی خۆی. جسیرەی عربی زانویەتی بەم هێرشەی پێغەممەری خواستە لە الله و ع عليهە وسلم کە بۆ قڵای خیبەریەوە. زۆرێک لە کافران کە لە ناو مەکەشابوون لە نێوان خۆیان ناگرەییان کردووە بۆی کە مسلمانکان ناگەڕێنەوە و بە تەمای چین ئەچن بۆش قەلاایەک با بە ئێمە بە بازرگانی و بە دێشت ڕێمان کەوتوتە ئەو شوێنانە و خۆمانە زینچە قلایەکەن. هەمووی خۆی مەڵاز داوە، متابعی وەزاکاکە کە هەواڵی خۆش بچێتەوە بۆ مکە لەم لاو لەلا بۆی کە مسلمانەکان تیاچن. وجه لك كان هنا وقرا يا زور لي عن مستوى قربوا مطمئن من بويكا مسلمانا ناتوان بيان بيرن اما ده هزار يعني بيغمر صلى الله عليه وسلم افرمي بجار دارك جار بدن لناو من منوره تنها اوانا بين لقلمان أبو بو ازاد كردني خيبر كلا صلحى حديبيه باش داريان يعني كردوا دي اوانيك كلا حديبيه باش داريان يعني هزار وشوار الصحابي هزار وشوارص الصحابي أشنبو بو شوينك صدو شصتو كيلومتر أبرن أو شوينش قلايك بو برزيوه في أغمري صلى الله عليه وسلم تو بيوسد بنفري زورترا يعني شو تو بس بقى وانا بين لقل ما كلا فصلح يحدي بيا لقل ما بون في صلى الله عليه وسلم شاك أيزاني زوريك لە منافقەکانی مدینە ئەزانن ئەم جگە ئەگە سەرکەوتنێکی بەسیتیش بێت زۆر چەورەچووکە لەوێ پارەوشی زۆریان مەڵازداوە چووکە کاتێک کە جوولەکەکانی بەنوقڕیز کەەوە دەرنان لەمەدینەیە بارگەی خۆیان بر بۆم باسکردن لە دەرسەکانە لە سەرچاوەکانە ئەفرەرمەی یەکە لە سەرکردەکانی بەنوقڕیزە کە تفاقی بر بۆ ئەوێ لە ناو پێستی خوشترا کە پڕی کردبوو لە ئالتون و زی و بردیر لەگە لا خۆ بۆ خۆی بۆ ئەوێت. سکی و شتێک پێستەکەی بە تەقلە دووری بەێت تۆ پڕی کردێت لە ئا زی و ئەمە بەستفاقییان بێت سرووت و سامانی و خواردمەنیشیان تا بۆ ماوەی ساڵێک بێت قەلغان و درع و ئەمانشیان بۆ ماوەی ساڵێک بۆ دههزار جنگاووە بێت بە گاڵتەخواگییان نافەرمێ وە مەغانیمەی كثيرە ئەوەی کە دەستانەەکەێت لەمفته ئازادکردن یا. خواگییان ب فەرمێ زۆرە ئەبێچەنێ زۆر بێت بۆ یە منافەکان حەزیانە کرد دوای مسلمانەکان بکەون لێرەەوە لەوێ لە دوورە خۆیان مەلاەن ئەگەشتێک ڕویا بەشداری بکەن بەڵام پغمەی خواستە لە الله عليهی وەسەلم نەکرا بڵێ ئەوەی منافاف خەبانەیە لەگەڵمانە چکە بابی نفاق هەعملێکی خەویە نکرری علانیکە بە سیاسەتی حەکیمانەی خۆی پێغەمەری خواستن الله و ع عليهەی وەوس لەم فمووی با ئەوانە بێن لەگەڵمانە کە لە سڵ حیحی و یا بەشدار بوو. باورت عنا بيخوش شوي استعلم لوانه أم هي رشي وقلاي خيبر ده هزار جنگاور والكشراون جولك كان يك بيج نابر مسلماني زور يزور كشراوا. والله في غمر لله الله عليه وسلم أم جنگاني بو أوكر دو تنها أشتواي بلاو بتو لما منطقة كيا حسب ونبوة خلكان بزور بين تأيني أيني, آيني إسلامه وبيرغمري خواص صلى الله عليه وسلم اي مايسته إيه كثير اخينين ابيلي اويني ماي صلى الله عليه وسلم اي إيه ما جبابت كان هالصنجينين بوشته كان بروانين إما وكو مسلمان كايسته مشترو ايا لس والشال مدايه اي بينين ختان بشاي ختان استمي زانيز ما فلسطين من حسك تان كان خوش خوشوستان إما وكو مسلمان كيوشمان لقل كتابك أسمانية كتوراتة كتوراتا لقل آيني كانيا يهودا وكو دين دينك أسمانية آثمانيا كان دوشتيان لبرد سابوا هم تورات وهم تلمود أحكام أحكام كانت يايا بالان ايما جريفت مان جريفتي سارتي مان ئەمەش کێشە بووە بۆ پغەمەری خواستە لە الله و عليهوەوسلم بۆیە جەزیری عربی لێپککردوونەتەوە و وە دەریناون قسەی من نییە ئاەتەکانی قآانی پیرۆزەکەی نە بەڵگە ئەم جوولەکانە ئەگە بەڕاست و درووسی شوێن ئاینی پیرۆزی مووساب کەوت نایە نەبووە خاوەنی ئەوەیکە لە قآنە خوا خۆی بفرمێ لاعنتیان لێ بێت أمانة انا هیوایت یان يعني بيغامر کشتن بو کومل ایتان بو باسکم تنها سردير. کو سردیر اشد الناس عداوه للذين امنوا كَيْهِ اليهود والذين اشركوا خو اخوي افرمي دجمني سر سختي اي و جولك كانن شاويان براينايا براينا يا اي اخوي افرمي لقرانا امانه خاوني كتابك اسمانين كتي أما تبعت يانا يعني ببر دوامي بفعل مضارع ويسعون في الأرض فسادا ببر دوامي فساد أنا يعني وبسر زويا باورت أنا بين لدروز بني يعني أنا هتا روشي قيامتي لم فساد أنا يعني دواما ولا قرآن شا أمانة أما بيدراو وكوتاي يعني سر شوريان يعني بشابي خوما نبينين خوش يبينين نيبينين ماشي قراني بيدرا وكاتو ساتي خويت اخوا افر مي سماعون للكذب هي وايت يعني درو دلسو بلاو كنوي بروباغندا لكونها كونا وازك ايش بينين ميديا جهاني بدسكي ويا خو خوي افر يحرفون الكلمه من بعد مواضعه هر هواليك لاي او انا وبيت تحريف يعني كردوا دسكاريان يعني كردوا أما نقصي منين فرمودجنيا آيتي بيروزي دي خواي بروردقارا أو نبي أدبن ناوسن بمروفا كانوا نيشتون بخواوا ألين شي إن الله فقير ونحن أغنياء خواتيا خوا فقيرة إيه ما دولة من دين بأدبيان قشتوتا وآستا حتى أو نبي أدبن وقالت اليهود يد الله مغلولة ألين دسي خوا بشكي دسي خوا كورتا أما دبي أدبن حتا ئەم ب دەبێ ژەنوێنن ئەڵێنچ نحن و ئەابنا اللهی حببا ئەو ئەگەر متاب بکەن لێرە لەوێ جووەکان گاورەکان نەسارا بانگشەی دینەکەیانەکەن حەز دەکەم خەکی بێتە ناو دیینانەوە مرکسی تەبشیر بڵاوکردنەوەی مەسیحیت لە زۆب زۆی شوێنەکانی جیهان هەیە بەڵام لە هیچ شوێنێکی جییهنا نبینی مرکزێک هەبێت بۆ خێنانە ناوەی دینی جوولەکە حزیناکەن خەڵ بێتە ناودینەکەیانەوە ئەوان خۆیان بەنەوەی خوا و بەخۆشەویستی خوازانن، خەڵکانانی تر بە حیوانات سیرەکەن. لە قراننا فەرمێ لەی سە عەی نافیل ئومیلیە سەبییل. خەڵکانی تر حسسابی مرۆڤان بۆ ناکرێ لەبەرەوە ئەو کشت و کشتارەی کە ئێسیکەن بەدرێژایی مێژوەمەیشیان بووە و عسەن پێشی بێتاقت نابن. بەڵکو با عقیدەێزانن. باور تاني بلم رجعنا قرط فيديو يا كم بيني توابي كوتني قال لي قال بياء پي كي بييجي جولك يا قاقالي يا بي أكنه كبراي كتوابي كوتني لا ساذق على تو خواني أنا كشتوه والله والله ليش ما جاري وابو سلاحيدس مربربر وربو خوشي بتعلم كروتو تيانا كشتومن شو امان أو بتبى مبدأي يعني. أناه ام أما إيش يعني خواني يعني أنا فرمل وە کۆتایی جوولەکە و لە ناوچوونیان لە ئایەتی چوار تا حوتی صورتی ئیسرائە ئاماژەی پێدراوە ناچمە ئەو تەفسییلەوە یەک ئاماژی کورتان پێدەم لەسەر ئەمەی کە ئەمڕۆڕوو ئەداات خۆشەویستانم ئەمەی کە ئەوترەیە لێرەو لەوێ ئەم جنگی کە ڕوەدا جوولەکە حەقی خۆیەتی زەوی خۆیانە ناچی نێ وردەکاری شتەکانەوە بڕۆن خۆتان لەسەر مێژووم تا بەبکەن لەسەر چاوە مێژوویەکانە. لروي سياسي وجغرافي جغرافي وجو... شوا هيج ما فيك يعني لو شو يا ابن. وهاور دكراون نا والله ويستانم كاتك عمر كري خطاب يستجمز جوتك الا قدس ماوا مزجوتي عمر كري خطاب كاتك فتح ايلياك كقدس ياسيا او كاتك قدس بدسكي ويا يا ويستانم بدس مسيح يا كان ويا لك وين ونبوه باش كلا ششفوسي وهشتي ميلاديا عماري كوري خطاب رضا رحمتي خايلبة به ازادي كر تا اسم سن سن سالك تا 2023 عمر كوري خطاب كاتي بانجيت افرمون لي يعني كاني مسيحيا كان افرمون لي يعني واشكي كا عمر كوري خطاب افرمون لي وشناكم أقل اجل لي دوام من خلقينا وياك ممزقوله ايوي كان من ايرهي إيوية ئاشتواایی ئەتان نمەوە ئەچێتە شوێنێک لە دوورەوەی قس خوددی ئێستا نوێژەکە ئەو شوێنە ئێسا مزگەوت تە بڕون لەەن لە گۆگڵییان وێنەکەی مزگەوتەکەم و نۆژە ن یکرااوەوە و ئەو موهدەەیە ئەو پەیمان نامی عمەری کوری خەتاب کە لەگەڵ مەسیحیەکانی ئەوە مۆریەکە ئێستاژماوە ئەزانان یەکێک لە داواکاریەکانی مەسیحیەکانی ئەوێ چە یەکێک لە داواکاریەکانیان بە ئاشتەواایی ئاینی خمان پیاده ئەەکەین. باجو سانی خۆمان ئەین ساڵانە ئێوەش بمان پاارزن، ئەمە خاڵیەکەم. خاڵی دوم تکاتان لێ ەکەین، ڕێێن بەدەەن جوولەکە بێتە ناو خودست. ئەما زانان داواکاری کێە داواکاری مەسیێژەکەە لە عمەری کوری خەپە. قسەی من نییە؟ هەموو مێژون ووس متفقن لە سەر بابەن. لەبەرو خۆشەویستانم ئەمانە بەدرێژایی مێژوو. بڕۆن لە قورآانە متابع بکەن جوولەکە بەدرێژایی مێژ و ئەمە ئیشی بووە. کچی پیغمبري خواص صلى الله عليه وسلم باور انسان یا نه ما ملي گلا کړدون باور تانه به خوتان له در سکاني پيشوابون باس کړدون کوم امري كان ريخص پیغمبري خواص صلى الله عليه وسلم ميميوانيت او مالانويستان بردي کې گورب خان بسرياو شهيدي كن و ابو داي اول رشا او مؤامراته ان رګه خان والله جنگي احزاب سري بيګرتا يك مسلمان است زويانه اما كچی پیغمبري خواص صلى الله عليه وسلم لګل بول لګل اصحابي كرامه بميوان داري برو قباعتشن بو مالي يجيك لأصحابه للاي تبولك لبني دار خرما دانشتون بيغمالي خواه لله الله عليه وسلم أصحابي كرامي لقلعي كدانشتون بيغمالي صلى الله عليه وسلم يكسر قنج وقيد الله ستوثر في أوسته أصحابك سيري كان سيريا كان بلايانو سيريا بي أفرم بوها أفرم إيه نوا أو جنازيك جنازيك لو برتبولك كو بنبرو أي بنبرو كاتك الصحابة كان لا أكن وجلوبرجي أنا بين جلو جلوبرجي جلوك تا إيش يبي وبي جلوبرجي جلو تايبتي خوان أصحابي كرامه فرم أي بيغمري خواص صلى الله عليه وسلم وجلوك أي مردوه بيغمري خواص <applause> صلى الله عليه وسلم فرمي أزانم بلام أليست نفسا أيا أو لبر حرمتي مروفونا كي لبر جنازة كي هاي مجار جار لبر جنازة الله صن أما ما مالي بيغمري خواب صلى الله عليه وسلم كتابه كرابي لم لم قلاي خيبرشا كاتيك قلاكا علي ربي طالب رزقاري كا برو المتابعين رياض الصالحين كتبي فرمودا كان كان او فرموديك افرميه اجريتشك لسردس هي هدايه دورغري او باش تربوت لشي؟ لا الدنيا يا سرفي بكي في خواص خاص الله عليه وسلم الم جنك يا فرمويتي لان يهدي الله بك رجلا واحدا خير لك من من حمر النعم يعني اوفر مديا بيغمر اخوا صلى الله عليه وسلم بعليك ابي طالب يا فرمه لم جنجيا كفتح قلائخي بركري اكري وردكاريم جنجا هلا غير مودر سيدا شوك كم هلا ايوه بلا ما قدر يشتك من خوش لم الم جنجيا نودوس يهودي لا لقلهاش ده صحابيه لا كمان غشتي كي خلای وا هەبووە چواردە ڕۆژی خیان دووە لەو ماوەی چواردە ڕۆژەیە هەموو ڕۆژێک لە نوێشی بەیانەوە شەر دەسی پێ کردووە هەتا بانگەکەی مەغرریب سەحابەکە نی گرتووە بە کە خواردی هاتووینەوە دانیشتونێتەوە بۆ بەینی سەحابێکی تر ق ڕاییەکەی گرزۆ بە دەستێەوە ئاڵاکەی گرتوۆ بە دەچێەوە چون بۆ ڕزگاکردی خەلاکە هەتا ئێوارە شەڕیان کردووە هیچیان بۆ نکراوە ک شەر لەگەڵ چیاکەی

دییم گوێدرێش سەرە بیخەنە من جڵەوە سەریە برەن پاکیەکە و خۆشەکەن پارچە پارشەکە بە سەبیەوەیبیخۆن. ئاە لە حز گشتی گوێدرش هەرامەکرێ کە لە کاتێک ئاە مسلمانان لەو پڕی برسێتیان لەقررانە خۆیان ماژی پێ با کەمە خمەسەیە پەلاماریسی و پازێنبیخۆن. ئەوە نیان برسیە بێ. یعنی حەزەکەم وردەکاریم جنگڵ گریم بۆ دەستی داهاتو. بەڵام ئەوش زانن ئەم جگە بۆ ئەوە بووکە. قارەیەکی تازەتەیە. مسلمانانتر بە ئاشتواایییانوی ئەم پ ئەمە گێنن کە چی ئا ئەم کەڕەن گێزانە ئەمانەی کە فساد لە دڵوو دەروونیانایەوە تا ڕۆژی قیاممت بڕند دراستی مێژوب بکەن لە هەررش بۆچی لە هەوو شوێنگەن بۆ لە ئەمریکا هەن بۆ لە ڕووسیا هەبوون بۆ بۆی خمانە بوون لە هەر شوێنەکە بوون مەشاکرلیان ناوەەوە بۆیە مەود بوون لە هەم شوێنەکە دەرنراون. ئەمە ئیشیان بووە ئەمە پیشیان بووە. دنا ایم مانان و کو مسلمانان رئیسی هم آینه گریم و کو آین بالام کاته که آبیت ام بابت کاتان لیکم بابت اجنیه شرکت دن بیله سر زدیو پارس بوقعی کی زدی که با قدر شاری نبابة ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تأخذون أرضهم لذا رازينا ابن تازة أخوان ورنقنا نا وانا عليه خواجان علي حتى تتبع ملتهم حتى تو نبي تالقى لجويان وشوين كوتويان اصلا تو بشرنا نازان لبرو اتركاتي اوي انسان زور بمردانه زور برجرأته اتوا داز بدو بو او بشا مسلمان كخاوني خيرة لباراستني ام عيني في لو شوينيا لا قمشی ببوو بۆ چه زمانێکی هەیە چر ڕگەزێکی هەیە من لە هەر شوێنێکی دنیایە هەر کەسی ئەم ناوچەوانی خست ئاس خاون عقیدی ئاینی پیرۆزی ئیسلام بوو بەبرای خۆمی ئەزانن. ئەم قەومەتەم ڕگەز پەرستەتەی کە ئێستا زیندووکراوەتەوە مسلمانان پارچە پارچەکراون هەروی تیفاقیی کە ئییسرائیلی بەش بەش کرد هەروی تیفاقی بۆ وەختی خۆشی ئە وڵاتی خۆمانیان پرماابون کرد. بەڵام چووکە ئاگاداری مێژوونین ئاوا ئەخەڵ تێنرین و ئەمان گەوجێنن ئارااستە ئاکرین ئاگامان لە شتەکان نییە بۆ تکاتان ل یەکەم بەلامەوە گرنگ بوو بابەتی فەتحی قڵی خیبەر بەم ڕووداوە گۆڕانکاری و گورچکڕانی ئەم ڕێیا بەسمەوە کە بەڕاستی جنگەکە جنگێکی مەترسیدارە وە گۆڕانکاری سزڕوووبرووە بێتەوە خوا گیان بۆ خاتی ناوە جوانەکانی لە هەر شوێنێکە هەر مسلمانێک لەیە قەومێخوای گیان خۆوەرە بەهانایەوە. مە لێر دەسەڵات مانجارت تەنها دوعاە خ بەدلڵ دوعایان بۆەوەکەین بۆ هەموو ئەو کەسانی کە ئاینی پیرۆزی ئیسلام سەرخەن هەموو ئەوەی کەیانەوێ ئاشتەواایی و سەسلام و سەسلام باڵ بکێشێ بە سەر ەویە. و ئەوەی کئوێ ئە ماخیدە ئیسلامە ئەم ئایننی پیرۆزی یسلامە و ئەوم شارەگەی بەختتەوریە لە برەوەوێ خی گیان تۆش یارمەتی دەریب بە. وردەکاری ئەم جەنگە و ئازادکردنی قلاکان. وەوهندێ مناوەرات و مناوەشات و ڕوووبەڕووبووونەوەی قرس لە نێوان ئەفحابی کراام و جوولەکەەکانە ڕووبەڕووی ئەبێتەوە ووهندی ئاەتی تریش لەسەر بابەتە باسەکەین لە کۆتایە لە خوی پروردگار ئەپارڕینەوە دەستمان بەرزەکەینەوە ڕوو خی پروەردگار لی ئەلاڵینەوە بە دڵێکی پار خی گیان بۆ خااتری ناوەجانەکانت هەموو لایەکمان لە ڕووی لو دەرونەوە، زۆر هیلکیین زۆر بێتاقتین خی گیان بۆ خی ناوەژانەکانت. کیەت و وویقار و ئارامی ببارە بە سە و دەروونەکانمانە خی گیان لە هەر شوێنەکە مسلمانگەی دڵی یەخ خیوە بەردەوامیمان پێ ببەخشی و سەبات و ئیسیقاوەمان بیتێ بڵ و دەروونمان بەرامبەر یەکتی پاکەیتەوە یارببیخوای پرزگار خلاص و دوسوازیمان بیتێ کە بتوانین ئەم پاممە جوانی پێغەمەری خواستە لە الله و عليهل وەوس لەم وەک خۆی رایبیگێنین خی گیان کردەوەکانمان نەدرێتەوە بە چاومانە و خەڵکان لە ڕۆژی قیاممەتا لێمان ڕکەن خوی گیان. سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته